زانایانی ژاپۆنی دەڵێن ڕێگەیەکمان دۆزیوەتەوە نەهێڵین منداڵ بە داون سیندرام لە دایک بێ. چۆن ئەو کارەش دەکەن؟ ڕێگەیەکەیان کە دۆزیویانەتەوە لە ناوبردنی ئەو کرۆمۆسۆمەیە دەبێتە هۆی ئەوەی منداڵ بە داون سیندرام لە دایک بێ. لە ژاپۆن چەند زانایەک هەڵسان بە سڕینەوەی کرۆمۆسۆمی ژمارە 21 ئەو خانانەی لە ڕێگەیەوە چالاک دەبن لە ناوبران کە کرۆمۆسۆمی 21 دەبێتە هۆی داون سیندرام لە هەمان کاتیش کۆپیەک لە کرۆمۆسۆمی دایک و باوک وەربگرن کرۆمۆسۆکان دروست بن و دەستکاری ناکرێن تەنیا و کرۆمۆسۆمەی دەبێتە هۆی ئەو هۆکارە لە ناو ببرێت جام تاقیکردنەوەی ئێستا تەنیا لەسەر خانە لەناو تاقیگەکان ئەنجام دراوە ئەتە لەسەر ئاژەڵ یاخود مرۆڤی زیندوو ئەنجام نەدراوە لە داهاتوودا بەنیازن ئەنجامی بدەن بەڵام زانایان دەڵێن هێشتا هەڕەشەی ئەوەیان لەسەر لە داهاتوو بەهۆی ئەو دەستکاریکردنە لەوانەیە جیناتی مرۆڤەکان تووشی نەخۆشیی دیکە بن کە ئاگداری نین یاخود هێشتا پێیان نەزانیوە. دەستکاریکردنی جیناتی مرۆڤیش لە ڕووی ئیتیکی پزیشکییەوە جێگەی گفتوگۆیەکی گەورەیە کەوا ئایا ڕێگەی پێدەدرێ یاخود نا، حکومەت و دەزگا پزیشکیە نێودەوڵەتیەکان ڕێگەی پێدەدەن هێشتا دیار نییە، بەڵام زانایان لە ژاپۆن دەڵێن ئەمرا ئەمە تاکە ڕێگە چارەیە و ئەمەش ئەنجامەکەیەتی، بۆیەش چەند ساڵێکی دەوێت تا بە تەواوەتی لەم زانیارە نوێیانە ورد ببنەوە، بەڵام لە هەمان کاتیشدا پێشکەوتنێکی یەکجار گرنگە لە بواری پزیشکی بۆ کەمکردنەوەی یاخود نەهێشتنی منداڵی داون سیندرەم کە لای خۆمان بە مەنگۆلی دەناسرێن.